ئەوان هاتبوون بۆ ئیشکردن، بە جەنازەی دەریانمان کرد لەو چاڵەیە بۆ ڕۆژی 20,000 دینار. ناوەڵا دیار بوون کەف لە دەمیان دەرەچوو، خوێن دەرەچوو. سەلامم لێیان کرد، بەخێرهاتنیانم کرد، گاڵتەم لەگەڵیان، هەموو مناڵتارن بە قەدەر مناڵەکەمن. یەک بەرپرسێکش نەهاتووە لێمان بکۆڵێتەوە بلێ کاکە ئەرێ ئێوە لێرەن ئیشەکەن وەزع چییە؟ بە ئامانەتەوە چی ڕوویداوە؟ کەمتەرخەمی چییە؟ هیچ کەسێک نییە. دوو کرێکار لە کاتی کارکردندا بەرەبەیانی ئەمڕۆ لە کەرکووک گیانیان لەدەستدا. ئەو manhole ە ئەو کامێرەمانەکە گەر هاوکار بێت بەیانی ئەمڕۆ چەند کرێکارێک لێرە ویستویانە ئەم manhole ە پاک بکەنەوە، بەڵام بەهۆی ئەوەی کە بۆنی غازێکی یەکجار بەهێزی لێدێت دوو کرێکار بەداخەوە گیانیان لەدەستداوە، کەسێکیش بریندار بووە کە کرێکار بووە بە هەمان شێوە. کاکە سڵاو لێبێت، پێم بڵێت جەنابت تەرمی کرێکارەکان دەرکرد چۆن بوو، چیت بینی کاک؟ وەڵایی بەداخەوە بەڕاستی ئەمە جێکە قولە خۆی لە خۆیەوە پیسە و غاز دروستەکە ڕاستەکەی. وەڵای تر ئێمەش بینیمان پێویستیان بە هاوکاری بوو، ڕامان کرد بە هانایانەوە، حەبلمان بەست و دەریانمان کردە دەرەوە. بەڕاستی زۆر قار و خەفەتمان خوارد، ئەوان هاتبوون بۆ ئیشکردن، بە جەنازەی دەریانمان کرد لەو چاڵەیە. بەڕاستی ناکرێت، زۆر پێمان ناخۆش بوو، بەڕاستی زۆر مەئسات بوو. سێ نەفەر، سێ گەنج بۆ ئیش بێن و جەنازەکەیان بڕاتەوە بۆ ڕۆژی 20,000 دینار. دەسەڵاتش نییە و خوا سەبوری کەسوکاری بدا و ئەم شارەی ئێمەش بەڕاستی پێویستی بە هاوکاریە، بە بڕێنماییە، بە شتی باشە. گەنج بوون ئەو کەسانە؟ ئارەوەڵا هەرسێکیان گەنج بوون، یەکی 20 ساڵ 21 ساڵە بوون. ئارەوەڵا بەخوا من بەدەست خۆم دەریانم کرد. کاتێک کە تەرمەکان من بەدەست خۆم دەرە وەڵای من پڕ خورگم بوو لە گریان، گوناح بوون. من بەدەست خۆم بە حەبلەکە بەستیانم دەریانم کرد، ڕایان کێشا لەگەڵ جیرانانەمان. ناوەڵا دیار بوون کەف لە دەمیان دەرەچوو، خوێن دەرەچوو. بەڵای بەڕاستی مەسات بوو. ترخوا سەبوری کەسوکاریان بدا بەڕاستی. بەداخەوە و دەست ئێوەش خۆش بێ. کاکە پێم بڵێ تۆ بەیانی کە هاتیتە سەریان لە کاتی ڕووداوەکە چیت بینی؟ زۆر زۆر دەنگ و هاتم سەر کە ناتمە سەر ئیشەکەیان، هاتم دوکانم کردو لە بەردەم دوکانەکەم دانیشتبوون نانیان نەخوارد. سەلامم لێیان کرد، بەخێرهاتنیانم کرد، گاڵتەم لەگەڵیان، هەموو مناڵتارن بە قەدەر مناڵەکەمن، قەدەر مناڵەکان من فەرق نییە لای من. ڕێزم لێیان گرت، ئەوە بوو هاتن وتم ئەو ناوە پاکەکەن، گوتی جەماعەتمان بەجێیان هێشتووە چوونە بۆ ناو manhole. وتم manhole ی چی؟ وتی ئەو manhole انە پاک بکەین. وتم کاکە غازە، کورە کاکە چۆن قیناعتان پێ نییە، خەرابە. وتی کاکە ئێمە ڕاهاتووین ئەمە ئیشەکەمانە. وتم کاکە دوای ئەوە تەواو بوون شوشتیانم، ئاوم لێدا، سۆندەم بۆیان ئاورد، زاییم بۆیان ئاورد، پاکیانم کردەوە. ئەوە بوو بە کاکە بلێم. دوای ئەوە پاکەوە بوون، ڕاقیبەکە زەختی لێیان کرد، هاتنە ناو ئەو manhole انە، هاتە ناو manhole ەکە. ئەم بە ئوژدانەوە، بە ئوژدانەوە ئەم manhole ە نیو مەترە، دوو مناڵ باریک زەعیف داگرتووەتە ناو ئەمە بێ بێ دەرەج. ئەو مناڵەکە دەرەجە بووە یەکسەر سەحەتی تێکەچوو بە دەرەجەکە ڕایکرد هاتە دەرەوە. وایە؟ بەڕاستی ناکرێ ئەی من ئەوە نالێم لە بەیانیەوە تووشی شۆک بووینە وەکو منداڵ خۆمان. ئەو سەتڵیان داوە پێیان، ئەو سەتڵە وەڵی کونە، من سەتڵی تەنەکەم دا پێیان ئاسن، چوون بانەکەم بۆیان بڕی، گوتم کاکە لەو گەراجە دوو کون شتان بۆ کەم بە حەب ڕێکەشن، ئەو سەتڵە سپی داوە پێی ژێرەکەی کونە چی تێکرد ئاوەکە ئەگەڕایە بان جانی. زۆر بە قوت و غازێکی زۆر بەهێزی لێوە دێ. بەڵێ بەڵێ غازەکەی زۆر بە قوتە کاکە، ئێمە بۆ لە تاوی بۆنی بە قورعان دوکان پێوە دین، جامخانەکە پێوە دین. چەندێکە ئێوە کە دوکانت لێرە چەندێکە ئەم بۆنە دێت لێرە؟ من لە ڕەمەزانەوە ئەمان دەستیان کردە ئەم تەعیبرە بانە manhole انە کراوەتەوە، ئێمە ئاوا وەزعمان ئاوای لاتووە. بەڕاستی وەزعمان خەراپ بووە. یەک بەرپرسێکش نەهاتووە لێمان بکۆڵێتەوە بلێ کاکە ئەرێ ئێوە لێرەن ئیشەکەن وەزع چییە؟ بە ئامانەتەوە چی ڕوویداوە؟ کەمتەرخەمی چییە؟ هیچ کەسێک نییە بەڕاستی. هیوادارم بەڕاستی دەنگمان بگا، کاک ڕێبوار هاوسێمانە، براگەورەمانە، باوکی ئەم شارەیە، کوڕی ئەم شارەیە، ئێمەش کوڕی ئەم شارەین، حەزەکەین ڕۆژێ با تایبی بکا بە ئامانەتەوە پێمان بگەیەنن کاکە چی ڕۆدا، چی ئەبێت، چی بووە، چیتان بینیوە، چی خەرابە، تۆ بە ئامانەت ئەم شارەت وەرگرتووە، تۆ بە ئامانەتەوە لە ئەهلی خۆت بپرسە، لە ئەهلی ئەمانە، ئەمینە، بپرسە ئەرێ ئیشت باشە؟ وەڵای ئیشێکی عەلا کول حال نامانە چینەوە بابەوە، ئێمە خەفەتی ئەم مناڵانە بەڕاستی تووشی شۆک بووینە، کەم تەرخەمیەکە زۆر زۆرە تێگەی، ئەم مناڵانە گە باتایە شتی سەلامەتیان پێ بووایە بە حەقەت وا ئەم کارەساتە ڕووی نادا، دەرەجە بووایە سێ من چوومە دەرەجی سێ مەتریم ئاوردووە لەو دوکانەوە دەرەجەکە بووایە مناڵەکە بەس سەحەتی تێک بچوایە یەکسەر بە دەرەجەکە دەرەچوو یا حەبلی پێ بووایە safety بووایە ڕامانەکێشا دەرمانەکرد ئەمانە وەختێک تەواو بوون و چووینە حەبلمان ئاوردووە بەس حاڵە دەرمان کردووە. نەزیف داخلی بوون و ئێمە بردیانوانە مستەشفا و هیوادارم ئەم تشتە کارەساتە دووبارە نەبێتەوە. بەخێر بێن. بەداخەوە بەرەبەیانی ئەمڕۆ چەند کرێکارێک هاتوون و لێرە کاریان کردووە لە نێو ئەم مەنهۆڵانەی کە لە پشتی منەوە دوو مەنهۆڵە ویستویانە پاکی بکەنەوە بەڵام بەهۆی ئەوەی کە بۆنی غازێکی یەکجار زۆر و بەهێزی لێ دەردەچێت ئەو چەند کرێکارە کە لە نێو مەنهۆڵەکە بوونە نەیانتوانیوە خۆیان دەرباز بکەن یەکێکیان لەدایک بووی 2010 یەکێکیشیان لەدایک بووی 2009 دوو کەسیان گیانیان لەدەستداوە کە کرێکار بوونەوە و کرێکارێکی دیکەش بە هەمان شێوە بریندار بووە لە ئێستادا لە نەخۆشخانەی ئازادی شاری کەرکووک چارەسەری پزیشکی وەردەگرێت.